بەڵێ ژڤان ئەم کاتت باش دیارە ئەمە پێشتر ئەوەت بۆ ڕاست بکەمەوە هێزەکانی قایمقامیەتی قەزای ناوەندی هەولێر نین بەڵکو لێرە هێزێکی تایبەتی ئاسایشی هەولێر سەر بە بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێر دوای ئەوەی کە زانیاریان پێدەگات لە یەکێک لە گەڕەکەەکانی شاری هەولێر کە دەکەوێتە پشت فامیلی مۆڵ دەستیان بەسەر خانوویەک داگرتووە کە ئەم خانوویە وەکو کارگەیەک بەکارهاتووە چەند کرێکار و چەند کەسێک لێرە تێیدا لە کە خەڵکی پارچەکانی دیکەی هەرێمی کوردستانن تێیدا کار دەکەن و بەشێکیشان هەر دانیشتووی شاری هەولێر و دەوروبەرین تێیدا کار دەکەن وەکو کارگەیەک بۆ بەرهەمهێنانی ساردەمەنی و جۆرەکانی دۆدرمە و ساردەمەنی بە شێوەیەکی گشتی شیرینی بە تایبەت لە مانگی ڕەمەزاندا کە بەپێی ئەو بەڵگانەی لێرە دەستکەوتوون بۆ زۆربەی شوێنەکانی شاری هەولێر تەوزیعاتیان هەبوو بە تایبەت ئەو شوێنانەی کە مۆڵە گەورەکان با بڵێن خەڵکێکی زۆر ڕوویان تێدەگا لێرەوە ساردەمەنیان بۆ ڕۆیشتووە لێرە وەکو کارگەیەک بەکەڕاتووە ئەمە ئەوەش بڵێم ئەگەر کامیرەمانەکەم بێتە ژوورەوە لە گەڵمانە هێزەکی تایبەتی ئاسایشی هەولێر سەرجەم ئەو بەڵگانەی کە لێرە دەستی بە سەریا دەستیان بەسەردا گرتووە سەرەتا ئاماژە بە ودەم وەکو کارگە ئێرە بەکارهێنراوە بەڵام هیچ مۆڵەتێکی نییە تەنانەت ئەو کار کرێکارانی ئەو وەستایانی کە لێرەش ئیشەکەن مۆڵەتی کارکردنیان نییە مۆڵەتی تەندروستیان نییە بە دەر لە هەموو بەڵگەنامێکی فەرمی لێرە ئیشیان کردووە ئەمە دەیبینن دۆدرمەیە جۆرێکە لە مرتەبات کە ڕنگ و شەکر و شیر و هەموو ئەو ماوادانەی کە لە دروستکردنی ئەمانە بەکار هاتووە کە وەکو لەسەر کارتۆن و لەسەر کارتۆنەکانیان دیارە هەمووی ئیکسپایرە واتە بەسەر چووە ماوەی بەکارهێنانیان بەسەر چووە و ئەتوانم بڵێم ئەمە بۆ خواردن دەست نایات سەرجەمیان بۆ خواردن دەست نایات ئەمەوێ ژوورەکانی تریتان پێنیشاندەم لێرە سۆما هاوکارم بێت زوومی کامیرەکەی ڕووبکات ئێرە ئەمە ئەم شوێنەیە لێرە ئەم ئامێریان بۆ گرتنەوەی ئەو ڕنگ و ئەو شیرینی و ئەو شتانە بەکارهێناوە کە لێرە دۆدرمەی پێدروسەکەن ئەوەی کە دەیبینن هەموو ئەو ماوادانی کە لەنێو ئەم سەتڵەدا تیکراوە هەر لە ڕەنگەوە هەر لە شەکرەوە هەر لە شیرەکەیەوە هەر لە تام و بۆن و ڕەنگەکەیەوە کە تێدا بەکاردەێنرێت هەموو ئیکسپایر بووە دوای ئەوەش ئەمەی کە دەیبینن ئامێرەکە کە بە شێوەیەکی نەگونجاو ئەمیش بۆ تێکدانی ئەو ماوادانی ناوی بەکارهاتووە لێرە کۆمەڵێک ڕنگ و تام هەیە کە بۆ دۆدرمەکان بەکارهاتووە بە ناوی تامی سروشتیەوە بە خەڵکی فرۆشتنەوە بەڵام لە ڕاستیدا هەمووی ئەم جۆرە مادە کیمیاویانن کە ئەمیش هیچ نووسراوێکی لەسەر نییە لە کێوە دروستکراون لە چۆ وڵاتێک هێنراون تەنها یەک پارچەوە ڕقەی سپی کە تاریخێکی لەسرە کە تاریخی بەرهەمهێنان و بەکارهێنانی لەسرە ئەویش بەسەر چووە ئەویش بەسەر چووە بە هەمان شێوە ئەمانی تریش وەکو دەیبینن تاریخ الئنتاج و تاریخ الئنتهاءەکەی 2018ەیە مانگی شەشی 2018 بەسەر چووە ئەمە هەڵبەتە دیارە کارتۆنێکە ئەگەر بیکەمەوە بۆ ئەوەی زیاتر ڕوون بێ بۆ بینەران ڕەنگی تێدایە ڕەنگ و تامی ئەو دۆدرمە و شەربەتانی کە دروست کراون و مانگی ڕەمەزانە قۆستووەتەوە کە خەڵک لە مانگەتا زیاتر شیرینی و ساردەمەنی بەکارهێنێت ئەمەش دەیبینن ئەمە دیارە ڕەنگ و تامی هەنارە ئەمیش بە هەمان شێوە ئیکسپایرە و بەکارهێنراوە ئەمانی دەیبینن شیرە شیرەکەش بە هەمان شێوە ئەگەر تاریخەکەی یاخود بەرواری بەکارهێنانەکەی لێرە زۆر دیار نییە بەڵام لە کارتۆنەکە دیارە کە ئەویش سیرمان کرد پێشتر ئەویش بە هەمان شێوە بەسەر چووە ئەتوانم بڵێم لێرە لەوانەیە ڕوونتر بێت بەڵێ ئەمە تاریخی ئینتهاءەکەی با بڵێم بەسەر چوونەکەی پێنجی چواری 2019ەیە واتە نزیکەی مانگێک زیاترە کە ئەویش بەسەر چووە بە کورتەکەی ئەتوانم بڵێم هەموو ئەوانی کە لێرە بەکارهێنراون بەسەر چوون بەڵێ ئەمە بچمە ئەو ژوورانەی تریش چەند ژوورێک لێرە بەکارهێنراوە و لە هەمان شوێنیشا کە ماوادەکانیان دروست کردووە ئەو ساردەمەنی و شیرینانیان دروست کردووە شوێنی مانەوە و خەوتن و ئیسراحەتی ئەو کرێکارە ئەو کەسانەشن کە لێرە ئیشیان کردووە وکوتمە ئەوانیش هیچ کامیان مۆڵەتی کارکردنیان نییە کارتی تەندروستیان نییە کارتی ڕێپێدانیان نییە ئەگەر سۆما هاوکارم بێت بچینە ژوورەکانی تریش دیارە ئەمانشی کە لێرەن لەلایەن هێزەکانی ئاسایشەوە دەست بەسەر کراون ئێستا دەستگیر کراون ئەیان بن بۆ لێکۆڵینەوە ئەمە ئەوانن کە لێرە کاریان کردووە تێیدا لە خانووەکەدا هیچ مۆڵەتێکی کارکردنیشیان نییە ئەمەوێ ئەم ژوورەی پشتەوەتان پێنیشاندەم ئەمانە وەکو دەیبینن کۆمەڵێک مەوادی جوانکاریە یاخود کە لە دوای دەکرێت بە دۆدرمە و بە شیرینەکانەوە
بە شێوەیەکی ناڕێک هەمووی لێرە هەڵگیراون ئەوانیش بە هەمان شێوە هیچ تاریخێکی بەکارهێنانیان بەسەر لەسەر نیە یاخود هیچ کاغەزێک نووسراویشیان لەسەر نیە کە لەکوێ دروستکراون ئایا بەکار دێت بۆ خواردن بە کەڵکی خواردن دیا خودنا ئەمانەش شێوازی هەڵگرتنی ماوادەکانی ژیان شێوازێکی زۆر ناتەندروست و ناڕێک و نەشیاوە وەکو دەیبینن لێرە تەنانەت ئەگەر لێرە وێنەگر هاوکارم بێت لێرە ئەبینن پاشەڕۆی مشک و هەموو ئەو جانلەبەری تر خشۆکەکان لێرە بەدی دەکرێت یعنی زۆر شوێنەکەی ناڕێک و پیسە بەڵێ لێرەش ئەمە دیارە مەژەیەکێکی ترە لەو مادان ئەمە قاوەیە پێدەچێت کە ئەمە هەر لە ناوە هەر بە سیرکردن دیارەکە ئەمیش بەسەر چوە ئیکسپایر بووە تاریخەکەشی بە هەمان شێوە ئەویش ئیکسپایر بووە لێرە دەی هەشتی 2018 واتە نزیکی ساڵێکی بەسەر ڕۆشتوە ئەمەوێت چەند ژوورێکی ترتان پێنیشان بدەم کە لێرش بەکارهێنراون ئەمە دیارە یەکێکە لەو ژوورانی کە هەمە با بڵین کەلوپەلەکانی بەکارهێنان یاخود کەلوپەرە خۆراکی و ساردەمەنیەکانیان تێدایە هەم بۆ مانەوەی خۆشیان بەکاریان هێناوە بەڵێ ئەگەر وێنەگرەکەم هاوکارم بە یەکێک لە ژوورەکانی تر یاخود ئەو شوێنانی ترتان پێنیشان دەین بەڵێ ئەوەی لێرە دەیبینن کۆمەڵێک دەبەیە کە جۆرێک لە مەوادی ڕنگ و تامی ئەو ساردەمەنی و شیرینیانەی کە دەخرێتە بازارەوە لێرە هەڵگیراون کە لە شوێنێکی زۆر نەگونجا و زۆر پیس و زۆر ناڕێکدا هەڵگیراون بە شێوەیەکی گشتی ئەمە ئەوە بوو کە لێرە دەگوزەرێت کە هێزەکانی سەر بە بەڕێوەبەرایەتی یاخود هێزێکی تایبەتی سەر بە بەڕێوەبەرایەتی ئاسایشی هەولێر دەستیان بەسەرداگرتووە دوای ئەوەی هەمووی ئەم ساردەمەنی و شیرینیانەیان کە بەرهەم هێناوە لێرە لە مجەمیدا یاخود ساردکەرەوە هەڵیان گرتوون وەکو دەیبینن ئەمە بۆ چەند ڕۆژێک لێرە ئاها هەڵیان دەگرن کە ئەمیش ئەتوان بڵم بە شێوەیەکی زۆر ناڕێکە زۆر لە ناو لایلۆن و لە ناو زەرفدا هەڵگیراون کە پێدەچێت بۆ چەند ڕۆژێک تەنانەت چەند مانگێکیش ڕەنگە لێرەدا بمێنێت و دواتر دابەشی سەر بازار و سەر دوکانەکان بکرێ و لە کۆتاییدا لەسەر بە خەڵکی بفرۆشێتەوە کە سەرچاوەیەک نەتوانم بڵم بەپی ئەوەی کە چاوی ئێمە دەیبینێ ئەوەی کە بینیمانە ئەو ماوادی کسپارانی لێرە بەکار هاتوون ئەم پیس و ئەم با بڵین ئەم شێوازە ناڕێک و ناتەندروستی کە لێرە بەکاردێن دێ بۆ دروستکردنی ساردەمەنی و شیرینی توانم بڵم ئێرە سەرچاوەیەکە بۆ بڵاوبوونەوەی نەخۆشی و جۆرەها دەرد و بەڵا لە ناو خەڵکدا ئەوەی باشە ئەوەی جێگەی دڵخۆشیەکەوەیە هێزەکانی ئاسایش دوای کۆکردنەوەی زانیاری و بەڵگەکان دەستیان گرتووە بەسەر شوێنەکەدا و هەموو ئەوانی کە لێرە کاریان کردووە دەست بەسەر کراون و ڕەوانەی لایەنە پەیوەندیدارەکان دەکرێن بۆ لێکۆڵینەوە تەمام هەفکاری مەهێمن شوێیەکە ڕاستەوخۆ هین ژە هەولێرێت گەلمە دەبوون زۆر سوپاس بۆ ئەوەی دیب کورتو